یعنی ناخی حەسەنی بەسری نییە کە فەرمێ إن المؤمن تلقاه الزمان بعد الزمان بأمر واحد ووجه واحد. بڕواداری ڕاستەقینە دەبینیتەوە ساڵ لە دوای ساڵ یەک بەرنامە و یەک ڕێسا و یاسا و قەتی هەیە، لا نادا. عەکسی بڕواداری ڕاستەقینە چییە؟ وإن المنافق تلقاه متلونا، یەک يشاكل مع كل قوم، دوو يسعى مع كل ريح، سێ. ئینسانی دووڕوو دەبینی هەموو ڕەنجێکی لایە. ئەمڕۆ ڕەنجی چی باوە؟ ڕەش. ڕەشین. ئێمە خەباتمان هەر لەگەڵ ڕەشا بووە لە ئەژداوە ئاباومان و ئێڕمە ڕەشین. وەڵا کوتیان ڕەش باوی نەما بووە بە قاوەی. کاکە ئێمە هەر قاوەی بووین، قاوەی چاکترین ڕەنگ. کاکە بوو بە سەوز. سەوز، ئێمە هەر لەگەڵ سەوزین، سەوز شیرینە، چاکە، پیرۆز. کاکە بوو بە سوور، سوور زۆر چاک. تۆ چی کاکە؟ هەموو ڕەنگێکی لایە. برامە من لەوەنە حربایە منافق. ئێ یوشاکل مع كل قوما بلیمەتە، لەگەڵ هەموو کەسێکا خۆی ڕێخا، بوزیە، کافرە، مەلعونە، هەرچیەکە، چونکە ئەو بەرنامەکەی وایە. خۆ بەرنامەکەی دینی خوا نییە بێ لەگەڵ باوەڕدارانە ڕێک بێ. یوشاکل مع كل قوم، مەسڵەحەتی لەگەڵ هەر کەسێکا بێ خۆی جووتەکا لەگەڵ یا برا. هاتووە دنیا بۆ نە گەورە و گران گرتووە، ئاواشە پێڵێ. ئێ شاکاری سێمیان یەسعا مع كل ريح، چێ دەسەڵاتدار بێ و لەگەڵ ئەو ناوشت لای ئەو بایەخی نییە. یعنی ئەمە بەڕاستی ئایا سیفەتی بڕواداری ڕاستەقینە وایە؟ نەخر. بڕواداری ڕاستەقینە ساڵ لە دوای ساڵ وەکو حەسەنی بەسریە فەرمی بەڕاستی یەک دین و یەک بەرنامە و یەک ڕێباز و یەک ڕێسایە، چونکە ئاشکرایە، پێویست بە کەس ناکە. حەز کەسێ بێ و کاکە بەلایەکمانە بەرێ ئەمە چۆنە بێ؟ ئێم دینە بۆ هاتوو.